لافتابیانی عزیز من مامستان نفس کریم سردولیم بو امروش دزدکین به بابتی چی که لبابتی ریپورتد فورمز فورمز آف ریپورتد ستیتمنت است بابتی سیمه اما سیم ویدیویه لبابتی فورمز آف ریپورتد ستیتمنت است و تا گیرانوی بوده شوازکانی گیرانوی بوده طبعا لزوری سیم باسی پرسیاری دکین او پرسیاریانه که بیسونو ولام ددرنو کاتا ریپورت دیس نو کوشن از اکاتک زوریک لپر او پرسیار امان او پرسیار انا من هبو کبه یسونو ولام ددرنو او یا ساکا بمشی و بکرکا و تقسا کرکا ان ذا ریپورت لیک ل ریپورت دیر بکان کا اسکید انکوایرد وانتد تو نو لگال وندر د بزوری او چواریان بکاردن ولام انا دبه همیشه رابر دوبن in the if and whether زیاد دکره هی جیوازی شینیا if and whether بخوی در رسته که معنیا اکاتا رسته که پرسیاری بو اما دبه if and whether لدوی ریپورتد ویر بکن زیاد کین in the وطاک دوی گورینی کاتو زیناوکان وطاک دنوسینو بلان گورانکاری لکاتو لزیناوکان دکین سرن زیک من هیا ام یاسای سرو تنها بو او رسته پرسانه که به یه سونو ولام دادرینه و تا با وشه پرسانه دستی پینه کردوا که به WH دست پیده کن و تا دیره زیوازی لنیوان یه سنو کوشن لگل WH کوشن ورده کن چیه لیره ایف و ویده زیاد دکره دو تریش باسی WH دکیم لفیدیوی ده هاتو ده انشاءالله لیره چن سرن زیکمان هیا سرطا ناو یان زینه اقصه کرده نوسین بکمان لیا ساکا یکم شد ناو یان زینه اقصه کرد انزا کاری لیدوان و تا ریپورت دیر بکر دادنه که همیشه دبیت رابر دو بید اوانا اسکید انکوارد وانتد تو نو وندرد اوانا دبیت همیشه رابر دو بند اینزا ایف یان ویده زیاد دکره انگاری سیم چیه ایف یان ویده زیاد دکره سیم کاتی رسته که دکره رابر دو بکو لپیشتر باسما که گودمان اگر رانه بردوی ساده بیده کنی رابر دوی ساده رانه بردوی بردوان بیده کنی رابر دوی بردوان رانه بردوی تواب بیده کنی رابر دوی تواب اگر بو خوشی رابر دو بیده کنی رابر دوی تواب و شپرسکانی وکو دو دز دید لاده چن اگر هبو لرسته که خالی پینزن زیناوکان و دستاجکان ده گورین بلام لگل مودلکان مودل فربکان تنها مودلکان ده گورین ده کین رابر دو دستگاری فرمان نکن چوکه مودلکان سر رابر دو بند سر آنه بردو من هر فرمانی ساده هن ده دواده بوی دستگاری نکن وکو لپشتر باسمان کردو خاله شی که رسته که لشیوی پرسیاری طبعا او خاله زور زور گرنگه رسته که دبه لشوی پرسیاری بگورین بو شوی آسایی واتا چب کهین بکردینی نو سرطاو فرمان دا چیتا دوائی او لکاتی پرسیاری فرمان هاتو تا سرطا انزا فرمان یاری دادارا یان ویربتو بیکانا یان ویربتو هاوکانا هاتو تا سرطا بلان اما دبه لکاتی گورینی دبه سبجکت بینی نو سرطا یعنی لدوائی ایفو ویده دبه سبجکت دابندره دوائی بکره و نشانه پرسیاریش نامینه دبه نو خالص زور زور گرنگا هر که تک پرسیار بدود کرابو او عدد لاده سیتو او خالشان زور گرنگه هر که تک پرسیار بدود کرابو او عدد اکا لاده بینو فرمان و رسته که دکین رابدوی تا اواتا دلین هاد سایدن پاس پاس سپل خالا زور زور گرنگه بلام اگر بدود دست پرسیار کرابو او فرمان و رسته که دکین رابدو دو دستیش لاده بین اوین چند نمونه شکار بکین Which one shows the best reported speech sentence? کامیان باشترین شیووتی ناراستا خوب پیشنده دار تماشا اونمونه که I asked if she could help her friends او هم زور تاولو I subject که asked reported دل بکه و رابردوش if he زیاد کردیا She subject could بکارین رابردو تاولو لدو کدی بی ساعت زور تاولو Her تاولو friends ish تاولو زنین بی غلط این راست I asked whether زیاد که بیا he could help his friends که اتا مادم I asked I subject asked reported بیر با whether زیاد که بیا he subject could اکی دانه لدو کدیش بی ساعتی اینجا سور تواوا C I asked if could he تماشای که I asked if could he I asked I subject asked report is verb if it is yet kid balam may could he could he good man subject data sarata la khali shasham basman kid
help his friend is that our shiny became more delicate a bit for him. We are galata. Nemunishka, the report speech for are you sick and tired? Tamashai persiaria, madam ba are persiaria, but verb to be persiaria, kata yes no questioner. That it's okay. I subjecta wanted to know. Yakakla reported verbacana. So we can basuela reported verbacan. Wanted to know the way and asked and inquired and wondered the way. Kata. In the if he's yet, if he's subject, is that even the equivalent verb to be can have your rubber door? He was sick and tired, Zozo Tawa, Pasha Liberty, are you? Good man. The better we subject to come, I, you the better he, you will come in here now with the Sarata Gorim, or he, Arakash, the creator was the better, I was the better way he was, you would agree, where you were nagri, Katadalin sick and tired. B Logalata, I wanted to know if he was sick and tired. Nishani Persiari Dana Watawakawata Oshan Galata Nabi Nishani Persiarman Habe. C I want reported Verbakina Kedota Rabu Kawata Oshan Galata. D I wanted to know if was he and in Abita he was here Kenina Tosarata Kawata Oshan Galata. The most suitable form of report speech for Gunzatin report speech for Aurostea, Madam Badet Persiakia, Kavata, yes, no question, did you expect to stay away from home so far? Is Kavata Dale Aurostea Gapkin reported verb Surudeda, Tamashaka Tevinika, Sarata Subjecta, Lahamian, she in the asked in the me. She asked me, La A, B, C, D, Lahersician, Wakuyaka, Taesta, Basha, Ladwai, V. آیا اگر بدت پرسیار کرا دبید تو زایدن اوی دابنین نخیر که گوت من لرکویست و ارده باو شیوی دبید تو زایدن بیس لحالتی اره نو تو زایدن بیس لحالتی نره اوش رکویست نیا پرسیاریا که واتا مادم پرسیاریا بددش کرا گوت من دد لاده چه سبجیکت دیتا سرطا یو اکه دبیتا آی گوت من هر کاتش بدت پرسیار کرا بود بلین ها زایدن پاس پارس پل لخالی چندم لخالی حوتم باسمان کرد گفتم هر کاتک پرسیار بدید کرابو دیده که لاده چه تو فرمانی رسته که دکینه هز زایدن پاسپارتی سپل که واتا لیره نی کردو تا هز زایدن پاسپارتی سپل که واتا اویا غلطا بس کردو تیا رابردو که واتا نوی بس بکتی که رابردو چو که بخوی رابردوی ساده بدید پرسیار کرده که واتا ایمه دو دیده که لابه این بیکینه هز اکسپیکتد که واتا دلن شی اسکید می ویده زیاد کدی زور تا Ayaka, here you are credit I in the had expected to stay away from home so far. Did she asked me why? Why Bakarina added a why Bakarate and a head kawata or shan falat? Sandamunishka, I use most suitable forms of report speech within Arastafoi Gunzautin within Arastafo Halbjera. Can you turn the TV off? She asked me, Bakarina Catalan. She asked me, Can Madame Bakan Pesiakra Kata? Yes, no questioner. Kata, you are Kadabeta. I, good man, Ifaka, Madam, yes, no questioner. If Yan Weather Ziada came, if Yan Weather, Sarata subjected and Musinda, if Yam Shadab is subjected, be you a Kadabeta. I can a Kadabita could good man discard if Firman Nakin, Agar Modala Kaman Havutanha Modala Kandakin, a rubber do. Kazdalin could tear on the TV office for Puhoi. Nemunishka, do you try to hold hands as you fall? The reporter wanted to know Bakarbina. Kazdalin, the reporter wanted to know. Yes, no questioner. Persiaria, Badush Persiakia Kata, yes, no questioner. Kazdalin, T. Duakalada say, Leziati, Yuaka Dakena. They look at they level away. You lahalati koda the creator they. The creator whether he zora asaya palan lahalati koda you the beta they. Triaka, madam badu pisiakra tenha triaka the cane rubber do good marka tak badu does pisiakra with an affirmanaka the cane rubber do she sada. Katadalin try the beta try to hold hands as you fall which woku you akas the beta they. Kata agar you lirat kida they the bilirish ke they. اگر لیرد کرده هی دوی لیرش بکیه هی اگر لیرد کرده شی لیرش دوی بکیه شی نمونه چی که did you answer the phone پرسیاریه بدیدش پرسیار که آتا yes no questioner
mother asked her daughter. دایکەکە پرسیاری لە کچەکەی کرد کاتە دەڵێ mother asked her daughter. مادام یەس نو کوێشنە ئیف یان وێدە زیاد دەکرێ ددمان هەیە ددەکە لا دەچێ یوەکەش دەبیتە شی لە بەچ بۆ شی لە بەرەوەی هێر دۆتەمان هەیە واتە کچە شی گوتمە هەر کاتێک ددمان لابر فرمانی بەستەکە دەبیتە هات زایدن پاس پاس فەڵکار دەڵێن هات ئانسەر دەفۆنیش وەکو خۆی نیشانە پرسیاریش لا دەچێ لەگەڵ کۆتیشن مارکەکان واتە نیشانەی گێڕانەوەی وتەکەش لا دەچێ نمونەیەش کان دەی کەم هۆم ئەگەین کە دەڵێن یەس نۆ کوێشن مەبەستمان ئەوەیە بە دەبلیو ئێش پرسیار نەکراوی کاتە هەر کاتێک پرسیاری بوو یەکێک لە دەبلیو ئێش کوێشنەکانی وەکو وێن وێر وای و ئەوانەمان نەبوو وات ئەوانەمان نەبوو کاتە یەس نۆ کوێشنە بەکان پرسیار کرا کاتە دەڵێن بەچی دەست پێکە سامان وەندەرت سامان وەندەرت ئیف یان وێدە زیاد دەکەین بەیەکە وەکو خۆمان دەنووسینەوە کاتێک بەیمان نەبوو بەی ناگۆڕێ ڤەی کانەکە دەبیتە کوت دەچێتە پاش کەمەکەش وار وەکو خۆی دەنووسرێتە هۆم ئەگەین بەڵام نیشانەی پرسیار نامینێ و لەگەڵ کۆتیشن مارکەکەی نمونەیەش کە ئال دە ئین دە لایبرەری ناو نیشانەی پرسیارمان هەیە هی ئینکوایرد هی ئینکوایرد بەکاربێن کاتە دەڵێن هی ئینکوایرد مادام یەس نۆ کوێشنە ئیف یان وێدە زیاد دەکەین ڤەیەکە وەکو خۆی ئاڕیش دەبێتە بێت کاتە دەڵێن چی ڤەی دێتە سەرەتە ئاڕەکە دەچێتە پاش بەڵام ئاڕ دەبێتە وێر ئین دە لایبرەری ناو دەبێتە ڤێن ناو یەکێکە لە دەستەواژە کاتیانەی کە دەگۆڕێ ناو دەبێتە ڤێن نمونەیەش کە Do you stay for a long time? She inquired. کاتە دەڵێ شی ئینکوایرد بەکاربێن دەڵێن شی ئینکوایرد مادام بە دوو پرسیارکە ئیف یان وێدە زیاد دەکەین وی دەبیتە ڤەی دووەکە لا دەچێ فرمانەکەش دەکرێتە ڕابردوو لە بەرەوەی دوومان هەیە مادام دوومان هەیە دووەکە لا دەبین و فرمانش دەکەین ڕابردوو ستەی دەبیتە ستەی فۆر ا لۆنگ تایمیش وەکو خۆی دەنووسینە نمونەیەش کە دە ریپۆرت سپیچ فۆر ریپۆرت سپیچ بۆ ئەو ڕستەیە کان یو گێت دە سەپلایز دیورینگ دە وینتەر نیشانەی پرسیارمان هەیە کاتە پرسیاریە بەکانیش پرسیارکە کەواتە ئیف یان وێدە دەبێت زیاد بکرێت ئەی دەڵێ یو شود گێت دە سەپلایز دیورینگ دە وینتەر تەبان ئەوە ریپۆرت سپیچ نییە بی دەڵێ هی ئاسکت می هی سەبجێکتە ئاسکت ریپۆرت دەربە می ئۆبجێکتە ئیفی زیاد کردیە یوەکە دەبێتە ئای زەکانەکەش دەکەینە کود گێت دە سەپلایز دیورینگ دە وینتەرش وەکو خۆمان دەنووسینەوە زانی سی دۆ غەڵەتە هی ئاسکت می ئیف کود ئای یانی تەماشای کە کودەکەی لەسەرەتا نووسی هەمیشە لە دوای ئیف و وێدە سەبجێکت دێ ئینجا فەرمان دێ کاتە دەڵێن دەوی بڵێین کود نای بڵێین کود ئای دەی بڵێین ئای کود دیلۆ غەڵەتە هی وۆرنت می نۆت تو گێت سەپلایز دیورینگ دە وینتەر تەبان ئەوە لە حاڵەتی ریکوێست و ئۆردەیە بەڵام ئەوەیان ریکوێست نییە و ئۆردەریش نییە پرسیاریە وا ڕستەکەش نەرێ نییە هەتا بڵێین نۆت تو 2015 خولی یەکەم هاتۆتەوە دەڵێ which one shows the best report speech sentence کامیان جوانترین باشترین report speech sentence I added why her brother helped her I added من ئەوم زیاد کرد why her brother boy براکە یارمەتی دا باشە ئەوەیان ڕاستە بەس بازانین ئەوەکانی کە چۆنن چونکە ئەو باشترینی دەوێ ڕۆزا ئاسکت هەر براذا ئیف کود هی ئەوەیان غەڵەتە لۆ لە دوای ئیفەکەی ڕاستە خۆ سەبجێکت ناهاتێ کودی دانایە کەواتە ئەوەیان غەڵەتە سی لۆ غەڵەتە ئتس سێد ذات ئەوە بعدم بدەڵێ ئتس سێد ذات ئەوە ریپۆرت سپیچ نییە کەواتە ئیچیە هیومن بینگز هاڤیشی بەکارهێنایە ڕانە بردووی بەکارهێنایە هاڤ لیڤت کەواتە ئەوەیان هەر غەڵەتە شی ئاسکت هەم ئیف هی کود هێڵپ هەر She asked him if he could help her. ئەوەیان زۆر زۆر ڕاستە کاتە دەڵێن چی She asked him if in the subject in the could in the help herەکەش وەکو خۆی زۆر باشە نمونەیەشکە لە 2016 ئیلمنتری هاتۆتەوە کاتە ئەوەیان گونجاوتر بوون نمونەیەشکە My father asked me whether dash him تەماشای لێرە بە شێوازیشکە هاتۆتەوە فرمان لە دوای وێدە ئایا فرمان چۆن دەبێ و ڕێخستنی سەبجێکت و ڤێرب و مۆدەڵ ڤێربەکان چۆن دەبێت تەماشایکە مای فاذا ئاسکت می مای فاذا قسەکەرەکەیە ئاسکت ڕیپۆرت ڤێربەکەیە می ئۆبجێکتەکەیە وێدەی بەکارێنە ئایا لە دوای وێدەی چ دێ گوتمان هەمیشە سەبجێکت دێ ئینجا ئەگەر مۆدەڵ ڤێربمان هەبوو لە دەکەین ڕابردوودای دەنێ ئینجا لە دوای ویش بەیست کات دەڵێن ئای کود هێڵپ باشە بزانین ئەی لۆ غەڵەتە تو هێڵپ ناوی چونکە گوتمان لە دوای وێدە تو زایدەن بەیست نایە ئەی بی لۆ غەڵەتە شوێنی سەبجێکت و مۆدەڵ ڤێربەکەی غەڵەتە چونکە گوتمان لە دوای ئیف و وێدە دەبێت ڕاستە خۆ سەبجێکت بێت ئەی دی لۆ غەڵەتە ئای هاد هێڵپت لە دوای ئای هاد هێڵپ لە دوای هادی دەبی پاسپارتی سەپڵ بێ نەک بەیس بێ کەواتە غەڵەتەکەیان لەچێ لە ڤێربەکەیدا لەوەیان
2016 خولی که مات بده can I go home with my friend this نشانه پرسیار من هی بکانش پرسیار که که وقتی yes no question he asked me this بیبکا که ده دلین تی he asked me sorry دلی he asked me تواوکا he asked me بوشایی بعدم yes no question if یان whether ده بیلی زیاد if whether زیاد که لکامیان لبی و لدی if و if زیاد که لبی لدیش و اذا زیاد که باب زانین کامیان راستا he would بكاهنا لبي آية ديرا would man هي نخير will man نيا تابو بيتا would كواتا اويان غلطة اي ايرتسي راستا could he بكاهنا could go home with his friends كواتا اقا ليرا بول برسيا كرابا بي راس بو بلام لبرو يبكان برسيا كرابا كانش لبيتا could كواتا لو يدي راستا بي راس نيا و ايو بيش قلت من لبرسي غلطة لبر اوي He asked me, could he? Naif, never they ziad naked wakawata, a lue galata, a silu galata, lever away, when Bawen Persia nakrahata, when dabendre. Kata, Sazanima galataka, let's see that, and Munishki dozar have the elementary hatotoa, but my sister inquired. My sister inquired. My sister subject, okay, inquired, reported there, bakaya, dalid dash, I dash. Kata dalinti. لدو انکوایرد گوت مان زیاده کن ایف یان ویدا زیاده کره ای آیا وای زیاده کره نخیر به هیچ شویک وای مان نیا سکاته که وای مان هیا اگر به دبلیو ایش پرسی اکره بو طبعا هازیش هر بکر نایه که واتا اویان غلطا ای ویر لگه ویری تماشا کن لدیش ویری بکر هینه بابزانین ویر بکر ده بلان بابزانین لیره لگه ویری بس اوی که لگه ری دانه لبو شایدو هم گونزاوه لدواء هادي بيزدي نخير كاتا اوشان غلطة ايت ما بيو سي ما ايف بكاردي لبوشاي كان بالي ويدرش بكاردي بالي زور اصايا بالان بابزان بوشاي دوام دلين هادن يعني هادد لدواء هادي باس سمبل دي يعني باس بارتسيبل دي طبعا باس بارتسيبل دي لبر او بيو راستا سي غلطة 2017 خلي دوام هاتو تو دلي choose the correct reported question form راس ريبورتد كويشني هابي دالي كويش بي دالي choose the correct reported question for question يعني reported question يعني برسياريا reported question بو شوازي قنزاوي reported question هلب جيرا يعني شوازي راس ستي reported question هلب جيرا تمشايكا He wanted to know, he tawawa, wanted tawawa to know tawawa where they danaya, basha ladu where they I danaya, ladu I had tawawa, balam, tawalata kaman let's daya, la yuzaki daya, sunka, ladu I hadi, use naya, base naya, the past participle, be luya galata. Bazan bi galata kay let's daya, bi dala he inquired if I had came. غلطة كلا شوية دا هي تواوى انكوير تواوى ايفي زياد كذي اي تواوى لدو ايفي راس لخو سبجكت تاتيا لدو سبجكتي هاد هاتي بلا غلطة كلا تدا الا فير بي دو اي هادا كي دايا سكا لدو اي هاتي دبي باس بارتسبل بي ليرا باس سمبلي دانا واتا شو ازي دو امي دانا بخوي دبي شو اي سيم بي تكا هاد شو ازي سيمي لدو ادي سي شي اسكد مي اف اي كود تايب ذا دوكيمنتس دوكيمنتس شي اسكد مي تواوى If Dina in the subject had a could have a basic leduatia in the other documents, Kata Awayan Rastrina, Dijdale both A and C Rasta, Dale AUC Rasta, Gutman Awayan Rastni, Lever Away, Ayaka, Fermana K. Halad. You are Darum Sutan Lever Gutibe, Tabar Hemechka, Bahwat and the Sperm, you are Darum Video can subscribe, share can, while legal how recantan, how a sheep can do is what Inker Sudi Lever Bigri. تا به همیشه خواهتم لگم.